بزانین چۆن وەڵامی ئەم پرسیارە دەینەوانێ کە داوای دیفلێکشنمان لێ دەکا لە ژێر لۆدەکاندا. بە پێی سێکشنەکەش بیمەکە ئۆکتاگۆنال ستیلێکە. سەرەتا بەرنامەی ستاد پرۆی 2006 دەکەینەوە. لە دایلۆگ بۆکسی نیودا ئەبینین یەکەی سەرەکی متر کیلۆ نیوتنە، واتە لەگەڵ دابەزاندنی بەرنامەکە ئەم یەکەیە هەڵبژێردراوە. بۆیە ئێستا ئێمە لەو پرسیارەدا پێویستیمان بە یەکەی فوت لەگەڵ کیلۆ پاوەندە، کەواتە ئەبێ ئەم دایلۆگ بۆکسە دابخەین. ئەچینە فایل کۆنفیگەر بەیس یونیت، بۆ خۆی هەڵبژێردراوە لەم دایلۆگ بۆکسەدا. ئینگلیش یونیت هەڵبژێرین، پاشان کلیک ئەکەین لەسەر ئەکسێپت، ئەچینەوە فایل نیو، دایلۆگ بۆکسی نیو بێتەوانێ. ئەبینین یەکەکە گۆڕاوە بۆ فوت کیلۆ پاوەند. بە پێی پرسیارەکە پلەینمان پێویستە، پلەین سترەکچەر. نایەک بۆ فایلەکە دائەنێین، بۆ نمونە ئۆکتاگۆنال. ئەمانەوێت ئەم فایلە لە دێسکتۆپدا خەزن بکەین. نێکست ئەدبیم هەڵبژێردراوە، زۆر باشە. فینیش ئەم دایلۆگ بۆکسە داخەین. بە پێی پرسیارەکە دوو نۆت دیاری ئەکەین. نۆدی یەکەم وادانێین 0 و 0 و 0، نۆدی دووەم 8 و 0 و 0. پاشان بۆ کێشانی بیمەکە ئەچینە جیۆمەتری، ئەدبیم فرۆم پۆینت تو پۆینت، لە پۆینتی یەکەوە بۆ پۆینتی دووەم. بەم شێوەیە توانیمان بیمەکە دیاری بکەین. بەڵام بۆ شوێنی سەپۆرتەکان دوو نۆدی ترمان پێویستە. ئەچینە جیۆمەتری، ئینسێرت نۆد کلیک دەکەین. پاشان کلیک دەکەین لەسەر ئەو بیمە کە ئەمانەوێت دوو نۆدی بۆ زیاد بکەین. لە ناو تێکستی دیستانسا 1.5 داخلەکەین، واتە لەسەری بیمەکەوە 1.5 فیت نۆدێک دیاری ئەکەین. کلیک دەکەین لەسەر ئەد نیو پۆینت. پاشان بۆ دیاریکردنی نۆدەکەی تر لە ناو تێکستەکەدا ئەنووسین 6.5. نۆدەکەی تر ئەمەندە دوورە لە نۆدی یەکەمەوە. دووبارە کلیک دەکەین لەسەر ئەد نیو پۆینت، پاشان ئۆکەی. بەم شێوەیە ئەبینین دوو نۆدی تر بۆ بیمەکە زیاد بوو. بۆ داخلکردنی سێکشنی بیمەکە هەموو بیمەکە سیلێکە دەکەین. پاشان چینە کۆماند مێمبەر پرۆپەرتی پریزماتیک تایپەری تیوب، پاشان تایپ ئەف سێکشن ئۆکتاگۆنال. دالوان سەری بیمەکەیە. سەری بیمەکە دێبسەکەی چەندە؟ 40 سانتیمەترە. دالی دووش کۆتایی بیمەکەیە، ئەمیش هەر 40 بە پێی سێکشنەکە. سیکنیسەکەشی 2 سانتیمەترە. بزانین چۆن ئەم نرخانە لەنا ئەم تێکستانە داخڵ ئەکەین بە سانتیمەتر. F2 کیبۆرد داگرین، پاشان ئەنووسین 40، کۆنترۆڵ کیو، سانتیمەتر، پاشان ئێنتەی کیبۆرد. بەم شێوەیە 40 سانتیمەکەی بۆ گۆڕین بۆ فیت. تێکستەکانی تریش بە هەمان شێوە. پاشان کلیک دەکەین لەسەر ئەساین، ئەم پرۆپەرتیە داخل ئەبێ بۆ
همو بیمکان ام دایلوگ باکس داخل کلوز کلوز بمشوه توانی من پروپرتی بیمکا دیاری بکن پرشم با دانانی سپورت کنه چینه کومند سپورت پینیت اد کلیک کن لسر سپورت زیاده که اساین تو ایدید لیست دو نود من زیاد کت سه لگل چوار اساین بمشوه ابینین دو سپورت که با نودی سه و نودی چوار زیاد بو پاشان با داخل کردنی لودک اتینا کامند لودینگ پریمری لود تایتلش یاده اینه بانمونه پوینت لود پوینت لود با جوره کشی دیاره بکنیم بانمونه لایف لود کلیک کن لسر اد کلاوز پاشان اتینه و کامند لودینگ لود کامند لبر اوی لودکان من لنود دا اتوانین نود دا لود هلب جیارین لودکان من بر خواره با عراسته وای قطع ناقص 26 کیپ کلیک کن لسر اد کلاوز ام لود هلب جیارین اساین تو ایدید لیست نودی یکم لگل نودی دوام اساین بمشی ویا لودکان داخل ابید پاشان چینه کومند جاری اکی تحلیل هلو بجرین پیرفورم انالایسیس لود داتا واتا لودکانش من بولن او اوتپوت فایل که دابنید اوکی اما دواکاری پرسیارک من دوزینوی دیفلکشن لنودی جیر بیمکان و اتا ام دو نودا کلیک کن لسر کرسر نود ام دو نودا حالا بجیرین پشنا چینه کومند پوست انالایس سپرینت جویند دیسپلیسمن اوکی پاشان برنامه که رن اکنه چینه انالایز رن انالایسیس لم دایلوگ بوکس دا استاد انالایسیس هلو بجیر دراوه رن انالایسیس دایلوگ بوکسی سیف هاتو تا پیشوه کلیک اکن لسر سیف پاشان لناو دایلوگ بوکسی استاد انالایسیس ان دیزاین ویو اوت پوت فایل هلو بجیرین کلیک اکن لسر دوان لجیر ریزالتا جوین دیسپلیسمنت هیا داواکاری پرسیاره کمانه ابینین برنامه که داواکاری که با دوزوی نتوانه جوین تی یکم ناقص 0.00906 اینج برای خواره و دابازی ولی برای ناقصه برکش به اینجا جوین تی دو ناقص 0.00906 لبر اوی سیمتریک و لودکانیش همان لودن و پرین لود داتا کرد بزنین بای داخل کدوین ابینین لودی یکم ناقص 26 کیپا لودی دوامیش به همان شوه بم شوه توانی من والامی ام پرسیاره بدین و به هوی برنامه استاد برو